دوو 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 هاوکاریکرد لێرەن کە حەکیم هاوکارمان لە تۆڕی میدیای ڕوودا هەروە هاوژینەکەی حەکیم زۆر بە کورتی لە بڕۆی کاتی گەشتەکە کۆتایی دێت. ئەزبوونت لە تێدەکس چۆن بوو قسەکەرەکان بە بۆ چووری تۆ چی ئەزبوونێکی ئەم بە تۆ زۆر خۆشحاڵ بم. بڕاستی زۆر زۆر جێگەی شانازی لە کوردستانە تێدەکسێکرێت. تێدەکس زۆر زۆر نێودەوڵەتی یانی بۆ کوردستان زۆر جێگەی شانازیە. زۆر خۆشحاڵ بین هەموو سپیکەرەکان زۆر باش بوون. ئەزبوونی زۆر باش ماوەگر چمە لای هاوژینەکەت چوار قسەکە قسەیان کرد. ئەزبوونی کامیانت بەدڵ بوو؟ قسەی کامیان سوودی بە تۆگەیان؟ سەرەتام زۆر زۆر خۆشحاڵم کە کۆنفرانسێکی لەم جۆرە لە کوردستاندا سازکراو. من وەکو خەونێکی خۆم یەکەم کەس بووم کە لەم کۆنفرانسەیە بەشداری بکەم، ئامادە بم. بەلای منەوە یەکەم سپیکەر لانەکەی بوو پێم وابێ. ئەوە زۆر زۆر من معجیب بووی کارەکتەری ئەو شەخسە بووم، ئەو کەسە بووم. یەک لەوانە وتی ئەگەر پتەوێ کۆمەڵگە بگۆڕیت، یەکەم شت پێویستە خۆت بگۆڕی، ناخی خۆت بگۆڕی، ئەنجا بتوانی ئامانجەکەت پێکی. من زۆر زۆر سەرسام و بەخسەکانی ئەو و ئەو تەشم لێ وەرگر کە معجیبی بووم.